ئەوە ئێوەش لێرەن؟ ئەی لە کوێبین باشە؟ جیهانێمە لێ بخۆم پورزە هەموو شوێنە پڕە درەنگ هاتی و ژوورە باشەکان گیران پورزە پورزە من وەڕاهاتوم دوانانی نیوەڕۆ سەرخەوێ بشکێنم ئەگەر سەرخەوێ نشکێنم مەعیلەم تێکەچێ ڕاهاتووە دەیکەواتە بێ بوەستی نهۆمێکی تریش لەسەرووەمەوە دروست بکەین زۆریشی پێ ناچێت حستەین بڕۆ لە چێشتانەکە باڵێ لەناو سەلاجەکە